لە پاش ناوبڕەکەوە جارێک تر سڵاوتان لێ بێت. ڕەنگە زۆر جار بیرکردنی کەسێک یاخود بیرکردنی شتێک بۆ خۆی بڤە بێت. بۆ نموونە کاتێک عەزیز نەسینی نووسەری کورد ئەڵێت بیری حەوشەکەی ماڵمان ئەکەم، بیری ئەو شنە بایە ئەکەم کە لە پرچی دایکمی ئەیا، بیری پشیلەکە ئەکەم، بیری گەڕەکەکەمان ئەکەم، بیری دراوسێکانم ئەکەم، بیری خێزانەکەم ئەکەم. بەڵام هاوڕێکەی پێی ئەڵێت عەزیز نەسین بیرکردنەوە بڤەیە. بیری دایکم و خزمە نزیکەکانی خۆم. بیرکردن زۆر شت هەیە بڵێی بیری ئەکەم، زۆریش هەیە بڵێی بیری ناکەم، بیرکردن شتێکی تایبەت نییە کە بیری کرێ یان بیری نەکرێ، شتەکان زۆرن بۆیە تەحدید ناکرێ. وەکو ئەوەی هاوڕێکان باسیان کرد مناڵی شتێکی زۆر زۆر جوانە، چونکە ڕەفیقایەتی مناڵی زۆر زۆر خۆش بوو یانی. بێجگە لە مناڵی، بێجگە لە مناڵی بیری کێ ئەکەی مەسەلەن بیری چ شتێک ئەکەیت؟ بیری هیچ کەسێک ناکەم بیری کەسێکم کە لە دڵمایە بیری دایک و باوکم و تەواو. وەکو ئەوان باسیان کرد شێرکۆ تاڵی بەڵێ ئای چەند خۆشە گەڕانەوە بۆ مناڵی لە دڵۆپێ فرمێسکە چی لە ناو دەریایە لە تاڵی گەڕانەوە بۆ مناڵی شتێکە ئەگەر بەدەست خۆم بوایە ئێستا گەڕامەوە بۆ مناڵی. ئەوەنە بیری ئەکەی؟ بە تاکید بە تاکید گەڕانەوە بۆ مناڵی خۆشە چونکە ئەم واقیعەی کە ئەمڕۆ ئێمەی تیاین لە گەورە بوونا ڕاستە ئازادی هەیە بەس ئەو شتانەی کە خۆت دەتەوێت کە لە خەیاڵی خۆتا هەبێت بەرجەستە ناکرێت. بیرکردن لە دەزانی ئەو کەسەی کە خۆت خۆشەوێت دیارە ناوێنەی مەعشوق ئەمەش بیرکردنێکی زۆرە کە بتەوێت بۆ خۆ بیری ئەو بکەی. زۆر حەزم لە ساتەکانی مناڵی بوو لە ئەو کاتە بڵێن لە مەنتیقەی پێنجوێن بیری ئەو زەمەنە ئەکەم کە یانی لەناو فەزایەکی ترا لەناو ژینگەیەکی جوانە لەناو ژینگەی بەتایبەتی ژینگەی مناڵی بەڵام ئەو ژینگەیەکی سەوز و جوان و ئەوانە بوو وەکو بیرکردنیش تەمان بە حکومی ئەو وەزعەی کە بەسەر گەنجانی ئەم وڵاتەیا هات کۆمەڵە خەڵکمان لێ دوورکەوتەوە کەسە ئازیزەکانمان بە نمونە من مەسەلەن زۆرتر بیری برایەکم ئەکەم و کەسانی ئازیزی تریشمانە مەسەلەن. ئەو برایەی کە لە دەرەوەیە وانیە؟ بەڵێ بەڵێ مەسەلەن بیری ئەو برایەم ئەکەم زیاتر حەزەکەم یانی بە دیداری شاد بم یانی. بیری گەنجێتی خۆم ئەکەم ئێستا تەمەنێکم کردووە و بەزەیم بە خۆمایەتەوە ئەوەتە ناتوانم بڕۆم و. وەڵا بیری چ شتێکی باوکت؟ بیری قسەکانی ئەکەمەوە وەختی وا بۆ دانیشتوە حەدیسی بۆ گێڕاوینەتەوە قسەی بۆ کردوین بیری ئەوانەی زۆر ئەکەم. باوکت؟ بەڵێ. بیری چ شتێکی گەڕەکی خۆتان ئەکەی؟ وەڵا بیری ئەوە ئەکەم مناڵ بووین یاریمان ئەکرد تەمەنێکی خۆش بوو ی مناڵیمان بیری ئەوە ئەکەم. زۆر جار ئەو شتانەی کە بیری لێکەین یان بیری ئەکەین ڕەنگە بیرکردنەکە ئازارمان پێ بگەنێت یاخود بڵێین بیرکردنێکی تاڵ بوو. هاوڕێیەکی هونەرمەندمان لێرەیە کە خەڵکی کوردستانی سووریایە، ڕۆژئاوا، بیری شاری قامیشلۆ ئەکات، بیری گەڕەکەکانی، بیری ئاووهەواکەی. با خۆی قسەمان بۆ بکات، گوێی لێ گرن. بێری تەبیعە دکم، بێری جەمال دکم، بێری خۆشکبوونێ دکم. ئەوە یانی ئەوە چ تشتێکی دروست بێ حژێ دکەی ئەوە چێکی. خەڵکی چ ئینەشیت چ کوردستانەکی باکوور؟ ئەز کوردستانێ سووریمە قامیشلۆمە. بیری قامیشلۆ ئەکەیت؟ تەواو شیاکیدا. چۆن بیری قامیشلۆ ئەکەیت؟ بێری بێری جڤاتێوێ بێری تەڤگەراوێ بێری دانوستاندناوێ بێری تەبیعەتاوێ بێری ئاڤاوێ بێری خوارناوێ هەمە هەموو تشتێک گۆ یانی گۆ ژیانایەکی تێدایە. بیری مناڵی زۆر خۆشە. چۆن بیری مناڵیت ئەکەی؟ بیری چ شتێکی مناڵی خۆت ئەکەی؟ کاتێ لەگەڵ خوشکەکانما براکانم مناڵ بووین پێکەوە یاریمان کردووە زۆر خۆش بووە. بیری هاوڕێیانم دەکەم کە لە مێژە نەمدیتوون. بیری چ شتێکی ئێراقی کاتێک کە لە هەندەرانی تۆ؟ وەڵایی بیری هەموو شتێک دەکەم کۆڵان و کوچە و جیران و ئیدی خزم و کەس و. منیش هەر بیری مناڵیم ئەکەم. ناگەڕێتەوە ئەو کاتە. بێگومان ناگەڕێتەوە. ئەی باشە بیری کێ ئەکەی بێجگە لە مناڵی خۆت بیری کێی تر ئەکەی؟ بیری کێ ئەکەم؟ بیری هاوڕێیەکم ئەکەم کە بە هۆی لێک تێنەگەشتنێکەوە لە سێی ناوەندیا دابڕاین لە یەکتر هەتا ئێستەش ڕێ نەکەوتوینەتەوە زۆر زۆری بیر ئەکەم. لەوانەیە ئەم بەرنامەیە ببینێت وانیە؟ لەوانەیە. زۆر سوپاس. دەتوانی ڕووکەیتە کامێرەکەمان بڵێی من زۆرە بیرەکەم. گوڵان گیان من زۆر زۆرە بیرەکەم هیوادارم ئەو لێک تێنەگەشتنە کە بووە هۆی جیابوونەوەی ئێمە بتوانی کە لێی تێبگەیت و ڕۆژێ لە ڕۆژان کە منت دی لە شوێنێ سڵاوێکم لێ بکەیت. زۆر جوانە هەموومان بیری شتێک ئەکەین ڕەنگە بیری بەردێکیش کەین. یاخود بیری مناڵیمان بکەین. بەڵێ ڕەنگە منیش بیری ساتەوەختەکانی مناڵی بکەم کاتێک کە دەستمان ئەخستە ناو خۆڵەکەوە بەڵام بۆنێکی خۆش. هیوادارین لە ئەڵقەی داهاتووا بە یەکتری شاد بینەوە. تا ئەڵقەی داهاتوو بە خواتان ئەسپێرم. کاتێکی شاد یەکتری بینەوە خواتان لەگەڵ. هەموومان یادەوەریمان هەیە، لە یادەوەریشمانا چەنەها وێنەی کەسانێکی تیا هەن. ئاخۆ ئەبێ ئێمە بیری کامیان بکەین؟ بیری کێ کەین؟ یاخود ئەبێ بیری چی بکەین؟ یان ئایا ئێمە بیری ساتەوەختەکانی ڕابردووی خۆمان ئەکەین؟ بۆ نموونە بیری مناڵیمان ئەکەین؟ لەگەڵمانا بن. بیری خاڵمە بیری دایکمە من بیری هەموو ساڵەکانەکەم ساڵەکانی ڕابردوو بیری دایکمەکەم چونکە پیرۆزترین شتێکە لە دەستم چوو. ئەو کەسانەی خۆشەویستن و لێت دوورن. من بیری خۆشەویستەکانەکەم. بیری مناڵی. ئای چەند خۆشە گەڕانەوە بۆ مناڵی لە دڵۆپێ فرمێسکە چی لە ناو دەریایە لە تاڵی. بیری گەنجێتی خۆمەکەم ئێستا تەمەنێکم کردووە و بەزەیم بە خۆمایەتەوە ئەوتە ناتوانم بڕۆم و. بیری باپیرمانەکەم وای بیری ئەوەیەکم کە چۆن هاتە ماڵمان و ڕۆشت و قسەی خۆشی بۆ دەستی کردە ملمان و. بیری برایەکم ئەکەم بیری ئەو برایەم ئەکەم زیاتر حەزەکەم یانی بە دیداری شاد بم یانی. کاتێ لەگەڵ خوشکەکانما براکانم مناڵ بووین پێکەوە یاریمان کردووە زۆر خۆش بووە. کەسێک هەیە بیری ئەکەم کە لە ڕابردوو هەبووە. باوکم خوا عەفوی کە زۆر بیری ئەکەم. بیری هاوڕێیانم دەکەم کە لە مێژە نەمدیتوون. کەسێک هەیە بیری کەم. بێگومان لە ناخی خۆمایە. یەک دەقەش لە دایکم دوور بم بیری دایکم. بیری دایکم ئەکەم بیری باوکم ئەکەم بیری نەنکم ئەکەم. بیری جڤاتێ وێ بیری تەڤگەرا وێ بیری دانوستاندنا وێ بیری تەبیعەتا وێ. بیری هاوڕێیەکم ئەکەم کە بە هۆی لێک تێنەگەشتنێکەوە لە سێی ناوەندیا دابڕاین لە یەکتر هەتا ئێستەش ڕێنەکەوتوینەتەوە زۆر زۆری بیر ئەکەم. زۆر جار مرۆڤ ڕۆحی ئەوەنە پەیوەستە بەیەکەوە کاتێک کە تۆ بیری کەسێکەکەی ڕەنگە لە هەمان ساتەوەختا ئەو کەسەش بیری تۆ بکات.